گوڵشەنی شعر. یادێک لە پێخەمبەری ئیسلام محەممەد درودی خوای لەسەر بێت. بەحەق شایە بەحەق شایە بۆ ئەو شایە ڕۆح و دڵم بە فیدایە خۆشەویستیم بۆ محەممەد هەتا ئەبەد دوایی نایە ڕۆح و دڵم بۆ دیداری وا شەیدایە بە شەب و ڕۆچ لە ڕەودایە سەیدی سەروەر بمبەخشە کە مەدحی تۆ لە من نایە بۆ من نایە. بۆ خەیاڵم بۆ خەیاڵم هەست و نەستە بە یادی ئەو دڵم مەستە ئەو حەبیبە ئەو تەبیبە عەشقی شیفای زامی خەستە جا سەروەرم جا سەروەرم تاجی سەرم بە ئیلهامی کرچ و کاڵم ئاخر من چۆن ناوت بەرم تۆی ڕابەری ژین و بوونم. تۆی سەرمایەی گشت گەردوونم گەر تۆم نەبی تاریکە دوو چاوی ڕوونم کز و داماو و زەبوونم لازمە بۆم سەران سەر گشت تەمەنی خۆم وا شەیدات بم سەربەرزیە نەبەردیە بە فیدای خۆڵی ژێر پات بم. لە دوای خودا نزای تۆیە هیوای منە بم یا نەبم سەربەرزیە نەبەردیە بە فیدای خۆڵی ژێر پات بم کە ئەڕوانم ئەممان لە خۆم کە مشتێ خۆڵ و سەرابم. دڵ لە کۆڕی یادی تۆیە چل چرای ئیشقی ئیلاهی ئەتۆ خۆشەویستێ وەهای خودا بۆت دەدا گەواهی ستێری ئاسمانی خۆشبەختی تریفەی شەوی سیاهی شیرین گوفتار بە وەڵڵاهی لە ئاسمانی دڵی منە هەر خۆت ماهی. هەر خۆت ماهی هەر خۆت ماهی. ئازیزانی ئێمە ئازیزانی گوڵشەنی شعر سڵاو و عەشق و ڕێز ئەم کاتە و ئەم شەوتان پڕ بێ لە جوانی پڕ بێ لە ئەوینی ئیمان ڕەمەزانتان پڕ بێ لە عیشقی خلودی سڵاو و عەشق و ڕێز و خۆشەویستی بۆ ئێوەی هەمیشە ئازیز و ئێوەی پایە بەرز و ئێوەی قەدرگران. زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم لە بەرنامەیەکی نوێی گوڵشەنی شعر و لە کۆتا بەرنامەی گوڵشەنی شعری وەرزی سێیەم دەگەینەوە دیداری ئێمە. بە داوای لێبوردنەوە بەرنامەی ئەم شەومان کە ئارەزوو خان بە هۆی نەخۆشیەوە نەیتوانیوە حزوری هەبێ ئیشەڵا بەندە هاشم چەمخارە بە تایبەت لە شاشە جوانەکەی گەڕیان میدیاوە لە خزمەتانە بم. جا یەکێک لە خۆشیەکانی ئەم بەرنامە یەکێک لە ئەوەی کە بەڕاستی من ئەم شەو هەر دڵم زۆر زۆر خۆشە کە میوانداری شاعیرێکی زۆر زۆر تایبەتم کردووە شاعیرێکی پڕ پڕ لە وشەی جوان شاعیرێک دنیایەکی پڕ لە ئەوین و پڕ لە موحیبەت و لە شعرەکانیا ڕۆئەچی لە شعرەکانیا دەچیتە نێو ئەو هەیەجان و نێو ئەو دنیا سەراسیمە و نێو مەستی ئەو خەیاڵەی کە شعرەکانی نووسیوە ئەویش شاعیری خۆشەویست مامۆستا سامان سەنگاویە زۆر زۆر بەدڵەوە زۆر بەتایبەت بەناوی هەموو ئێوەی ئازیزەوە بەخێرهاتنی کاکە سامان سەنگاوی خۆشەویست دەکەین زۆر زۆر بەخێر بیت. زۆر سوپاس کاک هاشم بۆ جەنابت، زۆر سوپاس بۆ بینەر و بیسەرەکانی گەڕیان میدیا. پیرۆزبایی ڕەمەزانیان لێ یەکەم لە هەموو خەڵکی کوردستان، موسڵمانانی جیهان. زۆر سوپاس بۆ تۆ بۆ بەرنامە جوانەکەت کە زۆر جار با بڵێم متابعەم کردووە، ئاگاداری جەنابتم. دەستخۆشی لە هەموو کارەکانت دەکەم و بە تایبەتی دەستخۆشی لە گەڕیان میدیا ئەکەم لە کاک جەزای بەڕێز کە بەڕاستی دەستێکی ماندووە لەم شارەیا و پایەیەکە بۆ نەکەوتنی کایە ڕۆشنبیریەکەی ئەم شارە بەڕاستی ئەو پیاوە بەڕێزە کە لەم ڕادیۆیەوە هەر دەقەیەک و هەر کاتێک بۆ ئەو پیاوە بۆ خزمەتی ئەم شارە هەر شتێک بە ئێمە بکرێت لە خزمەتتانین و زۆر سوپاسانەکەین. دەستی بەڕێزتان خۆش بێ، ئەڵبەتە منیش ئەبێ شایەتی ئەو ڕاستییە بدەم کاک جەزا لەو کاتەوەی کە من ئەمە 36 هەمین بەرنامە واتە وەرزی سێیەم و کۆتا بەرنامەیە پێشکەش یەکەم چونکە ئەمە کۆتا بەرنامەیە و شاهیدی ئەدەم با بۆ مێژوو بمێنێتەوە تاوەکو ئێستا دەستی نەخستە ناو بەرنامەی ئێمە وەکو لە هەندێ لە شاشە و تیڤیەکانەوە لە هەندێ لە تەلەڤزیۆنەکان هەیە دەڵێ. ئەم بەرنامە سنووردارە نابێ هەندێ میوان یان میوانی هەندێ ڕەنگ بە کوردەکەی هەندێ میوانی هەندێ شاعیر کە ڕەنگی حیزبی هەبێ نابێ میوانداری بکەی یان هەندێ شاعیر بە ئایدیایەک بیر بکاتەوە نابێ میوانداری بکەیت من ئەو ڕاستییەک دەخەمە ڕوو هەموو ئەو میوانانە کاک جەزا ئێمەی سەرپشک کردووە میوانداری کێ ئەکەین لێرەوە خۆشەویستیمان هەیە بۆی و خۆشەویستی بۆ تۆش کاکە سامان پێمان خۆشە سەرەتا تێکەڵ بە دنیای شعری جوانی تۆ بین کاکە ڕێبازی خۆشەویستیش بە مۆسیقا هاوکارمان بێ بە حرمەتێکی زۆر زۆرەوە. سەرچاو. ئەم شعرەی بۆمان خوێنێتەوە بە ناونیشانی چیە کاک سامانی خۆشەویست؟ ئەمە شعرێکە لە ژێر ڕۆشنایی پەندەکانی پێشینانا نووسیومە. پەندەکانی پێشینان. تێکەڵ بە پەندەکانی پێشینان و چەند وشەیەکی خۆش. واتە پەندێکی پێشینانت هاو یەناوە یان چۆن کاک یان هەر شعرەکە پەندە؟ نا پەندیشە و شعریشە یانی. کەواتە پرسیارەکە هەڵگرم بۆ دوای شعرەکە. بۆ دوای. با بە ڕۆژ چرات نەسووتێ گەر بۆ شەوە زەنگت دەوێ یان بۆ ڕێگای تاریکی ژین گەر گڕی بەتینت دەوێ. لە بیابانی وشکی زەرد و لە ناو تەپوتۆز و خۆڵا هیچ بە دوای سەرابا مەڕۆ گەر ئاوی سازگارت دەوێ. لەبەر سەرمایی زستان و لەناو بەفر و کڕێوەدا چاوەڕوانی هەتاو مەکە ئەگەر گەرمی و تینت دەوێ. گەر لە برسی و بێ نانیدا ئەولادت سەری نایەوە، پەنا بۆ نامەردان مەبە گەر عیزەتی نەفست دەوێ. بەر لەوەی پیر و بێهێز بی وەرەو ماڵی ئاوەدان کە، ئەگەر ڕەزامەندی خودای پاک و بە بێگەردت دەوێ. بێ هیوا مەبە لە نزا و پاڕانەوە و داواکانت، ئەگەر مزگێنی پڕخۆشی لە ئەو شەفاعەتت دەوێ. بێ هەردووکمان بەرەو ئاسمان دەستی نزامان بەرز کەین، گەر وەکوو من لێخۆشبوون و بەهەشتی بەرینت دەوێ. زۆر سوپاس. خۆش کاک سامان گیان دەستی بەڕێزت خۆش بێ ئازیزانی ئێمە ئەتوانن بەم ژمارانە پەیوەندیمان پێوە بکەن لە ناوخۆی وڵات 1970 471 52 64 ژمارەی ڤایبەری گەڕیان میدیا 1950 727 85 35 ژمارەی واتساپەکەمان 1970 891 75 75 ئەتوانن پەیوەندی بکەن و دید و سەرنجی خۆتان دەربڕن تێبینەکانی خۆتان بڵێن لەسەر بەرنامەکەمان و ئەم میوانە خۆشەویستە کەلامانە کاک سامان سەنگاوی چی وای کرد ئەم شعرە بنووسی؟ زیاتر زینوکردنەوەی پەندەکان. بەڵێ. زۆر کەس هەیە بۆ نمونە حەزی لە پەندە دانیشە پەندەکان دەخوێنێتەوە و زۆر زۆر جار بە دوای شعرا ناڕوات. بەڵام هەندێک هەیە خوێنەری شعرە یعنی تامەزرۆی شعرە من حەزم کرد لەگەڵ شعرەکەیا پەندەکەش بخەمەوە بەر دیدی ئەو کەسانەی کە حەزیان لە لە پەندە و بەدوای پەندا ئەڕۆن بۆ زینووکردنەوەی پەندەکان زیاتر حەزم کردەوە. کاک سامان هەست ناکەی ئەم جۆرە شعرە کە پەندەکانی تیایە زیاتر زووتر ئەچێتە ناو خەڵکەوە؟ چوونە ناو خەڵکەوەی شعر بە بە کەس لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ. بەڵێ. من وا هەستەکەم هەموو شعرێک ئەچێتە ناو خەڵکەوە بەڵام کەسەکان ئەیگۆڕن. ڕەنگە شعرێکی تۆ هەبێت لە لای من زۆر کاریگەر بێ بەڵام بۆ کەسێکی تر هەمان کاریگەری نەبێ. لەبەرئەوە دۆخی کەسەکە کە شعرەکە ئەخوێنێتەوە گەورەی شعرەکەی لا مەبەستم لەو ڕۆی کە ئەم پەندە ڕاستخۆ کار لە دڵ ئەکات چۆن ئەڵێ پەندی پێشینان زیاتر چۆتە ناو خەڵکەوە هەر لە کۆنەوە لە ناو باو باپیرانمان هەبوو هەتا مناڵێکی سەر بێشکەش لەبەریانە زۆربەی بەندەکان تا گەورە ئەبێ تا پیاوی پیر هەمووی ئازیزانی ئێمە بە کۆمێنت بەردەوامن لەگەڵمانە. کاکە ئۆسکار هەواڵی ئارەزوخانە پرسی ئارەزوخان ئاماژەمان پێدا کاکە ئۆسکار وتمان نەخۆشە و لەبەر نەخۆشی نەیتوانێ حزورێ بێ کاکە تاڵێ سڵاوی خوای گەورەتان لێ بێ سڵاوی خوای گەورە سڵاوی هەمووان لە تۆش بێ کاکە ڕزگا قەرەداخی خۆشەویستی هەیە و ڕێزی بۆ ئێمە هەیە و ئەڵێ میوانە بەڕێزەکەت کاک سامان حورمەتم هەیە بۆی کاکە ڕزگار قەرەداخی زۆر پیاوێکی تایبەتە فۆتۆگرافەرێکی تایبەت چالاکوانێکی خۆشەویست پیاوێک بە مەعنای کەلیمە کە وەفادارە و هاوڕێیەکی ئازیزمانە. بەدڵنیاییەوە بەدڵنیایەوە ڕێز و حورمەتمان بۆی هەیە. چی وای لە کاک سامان کرد لە نووسینی شیعری ئازادەوە پەنا وەبەر نووسینی شیعری ڕوونتر بڵێم قافیەدار، سەروادار، ڕوونتر بڵێم کلاسیک بکا؟ چی وای لێکردی؟ من ئەوەندەی کاک سامان سەنگاویم ئەناسی لە 2005 هەتاوەکو 2014 زیاتر لەگەڵ شیعری ئازادا دەست و پەنجەت تێکەڵ ئەکرد. چی وای لێکردی لەم ساڵانەی ئاخیرا بچیتە لای شیعری کلاسیک؟ ئەگەر بە ڕوونی بیڵێم تێگەیشتنە، فراوانبوونی دیدە. ڕەنگە من لە تەمەنێکی کەما کە دەستم بە شعر کردبێ یا دەستم بە خوێندنەوەی شعر کردبێ زانیاریی وام نەبووە لەسەر شعر و حەزێکی باشم یعنی ڕاستە حەزم بۆی هەبووە بەڵام لە چ ڕوویەکەوە بووە لە ڕوویەکی با بڵین هەرزەکارانە لە ڕوویەکی عاشقانە لە ڕوویەکی تازە پێگەیشتنەوە. ئێستا شەڕ عاشقی کاک سامان. عاشق هەر لە خوێنە. جا کاتی با بڵێن ئەو سەردەمی کە جەنابت باسیەکەی من تێکەڵ بە کۆمەڵێک کەس بووم کە زیاتر یعنی ئەو شعرانەشمە خوێندەوە کە ئازادن لەبەرەوەی فکرمەوە نەفراوان نەبوو بوو بتوانم لە کلاسیکێ تێبگەم بتوانم لە شعرێکی گەورە تێبگەم خوێندنەوەشم بۆ شعرە کلاسیکانە زۆر نەبوو لەبەرەوە ئێستش ناتوانم شعرێکی وا بنووسم یعنی ئەوەنە گەورە نەبووە لایەنی شعری بتوانم شعرێکی کلاسیکی تەواو بنووسم بەڵام ئێستا حەزم زیاتر بۆ کلاسیکە و بۆ ئەو جۆرە شعرانەی. بەڵام ماشەڵا شعرەکانت زوو کار لە دڵەکەن زوو ئەچنە دڵەوە یەخوا دەست خۆش بێ کۆمێنت بەردەوامە ئەڵێ سڵاو ڕێز سڵاو لە چەمخارای دڵساف مانای دڵپاک کاکە جوتیار خۆشەویستیم کاکە ئۆسکار ئەڵێ خوا شیفای با منیش دڵم هێشێ دوعای خێرت بۆ ئەکەین مامۆستا سەڵاح سڵاو کاک هاشمی گوڵ بەخێراتنی میوانەکەین حرمەتم بۆتان سوپاسیان ئەکەین دەستیان خۆش بێ کاک سامانی خۆشەویست پێم وابێ کاک ڕێباز دید و تێڕوانینی مامۆسایەکی خۆشەویستی بۆ ئامادە کردوین لەبارەی بەڕێزتەوە کاک ڕێباز با فەرمێت پێشکەشمان بکات فەرموو کاک ڕێبازی خۆشەویست با پێکەوە هەموومان بینەر و. دۆستایەتیم لەگەڵ هاوڕێی زۆر خۆشەویستم کاک سامان سەنگاوی ئەگەڕێتەوە بۆ سەرەتای دروستبوونی فەیسبووک. لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووکەوە پەیوەندیم لەگەڵ کاک سامانا بۆ دروست بوو، دواجار ئەم پەیوەندییە لەو پەیوەندییە مەجازییەوە گوێزرایە بۆ پەیوەندییەکی قووڵی برایەتی و حەقیقی کە ئەتوانم بڵێم دواجاریش پەیوەندییەکی خانەوادەیی لێ دروست بوو. سامان سەنگاوی، بەڕاستی بۆ من ئەستەمە بتوانم هەموو لایەنەکانی ژیانی باس بکەم، لایەنی ئەدەبی، لایەنی کۆمەڵایەتی، لایەنی پەیبردن بە دۆستایەتی ڕاستەقینە، چونکە لە ڕاستیا هەموو دۆستایەتیەک پێی ناوترێ دۆستایەتی. سامان سەنگاوی لەو کاتەوەی کە دەستی برایەتیمان بۆ یەکتر درێژ کردەوە، دەستمان خستۆتە ناو دەستی یەکتر، وەکو دوو برا ژیاوین، وەکو دوو هاوڕێی گیانی بە گیانی ژیاوین. قسەکردن لەسەر شیعرەکانی سامان سەنگاوی ئەستەمە بتوانیت لە دەقەیەکا یا دوو دەقە بتوانیت تەواو حەقی خۆی بەین، ڕەنگە غەدریشی لێ بکەین، چونکە سامان سەنگاوی یەکێکە لەو شاعیرە گەنجانەی لە ئێستایا قەڵەمێکی دیارە، شیعرەکانی زۆر ناسک و تەڕ و پاراوە، جگە لەوەیشی کە خۆی شیعر ئەنووسێ شارەزای شیعری شاعیرانی کۆن و ئەدەبیاتی کلاسیکە. پێم وابێ سامان سەنگاوی ئەگەر ئا بەم ڕیتم و بەم ڕێبازە بنووسێت و بڕوات ئایندەیەکی گەش و ڕووناک چاوەڕێی ئەکات. سامان سەنگاوی شیعرەکانی لەسەر دابەش ئەبێ بەسەر دوو ئاستا، شیعری ئازاد ئەنووسێت و شیعری وەزن و قافیەش ئەنووسێ. ئەوەندەی من بەریەککەوتنم هەبووبێ لەگەڵ شیعرێک، ئەو شیعرانەی کە بە شێوازی وەزن و قافیە ئەنووسن، شیعری زۆر جوان، شیعری زۆر ناسک کە بەڕاستی ئەتوانم بڵێم بە کەمترین وشە زۆرترین مەعنای یاوە بە دەستەوە، کۆمەڵێ وێنەی جوانی ناوازەی شیعری پیشاناوە لە شیعرەکانیا، بۆیە من وەکوو خۆم زۆر چێژ لە شیعرەکانی ئەبینم، زۆر چێژ لە شیعرەکانی وەرەگرم. بە تایبەتی من پێم خۆشە هەر کات بەریەککەوتنتان هەبوو دانیشتنتان لەگەڵیا کرد دیدارتان لەگەڵیا کرد ئەو شیعرەی پێ بخوێنەوە کە بۆ دایکی نووسیوە بۆ دایکی ڕەحمەتی کە پێم وایە تەئسیراتێکی زۆر قووڵ و گەورە و گرانی لەسەر ژیانی سامان لەسەر دنیای شیعری سامان دروست کردووە ئەم تەئسیراتە لە ئەلفەوە بۆ یائی ژیانی سامانی گۆڕیوە. ئەو شیعرە زۆر تەئسیرم لێ ئەکا، چەند جارێک بە دەنگی خۆی گوێم لێی بووە، چەند جارێک لە دیدار و مقابەلەکانیا کە لەگەڵ هەر کەسێکا کردبێتی وتومە ئەو شیعرەی پێ بخوێنەوە، زۆر شیعرێکی کاریگەرە، شیعرێکی زۆر زۆر جوانە، هەموو کەسێ وێنەی خۆی تیا ئەبینێتەوە لە بەرامبەر بە دایکیا. سامان سەنگاوی، ئەگەر ئێمە لەسەر شیعرەکانی قسە بکەین دنیایەکی زۆر جوانی هەیە، ئەگەر لەسەر لایەنی عاتیفە و لایەنی پەیوەندی هاوڕێیەتی قسە بکەین کەسێکی زۆر بەوەفایە، کەسێکی زۆر یانی هەمیشە من وەکو وەکو برایەکی خۆم پیا ڕابینم بۆ هەندێ ئیش و کار. کە ئەو پسپۆڕی تیا هەیە، ئەو شارەزایی تیا هەیە، بۆیە نامەوێت بەڕاستی زۆر قسەی لەسەر بکەم، چونکە کاتەکە کەمە، زۆر ئەگەر بمەوێت زۆر قسە لەسەر کاکە سامان بکەم، ئەوە ئەبێت چەند سەعاتێک و چەند ڕۆژێک قسەی لەسەر بکەین. پێم وایە هەر ئەوە بەسە کە من بڵێم یەکێکە لە قەڵەمە جوانەکان، یەکێکە لە شاعیرە زۆر ناسک خەیاڵ و یەکێکە لەو شاعیرانەی کە وێنەی تازەی شیعری ئەخاتە ناو شیعرەکانیەوە، من ئومێدی سەرکەوتنی بۆ ئەخوازم، ئومێدەکەم ئەم شیعرانەی بتوانێ لە ئایندە لە دووتوێی پەرتووکێکا، لە دووتوێی دیوانێکا بە چاپ بگەیەنێ، بۆ ئەوەی ئەو خوێنەرانەی کە لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووکەوە هاوڕێی کاک سامانی لە ڕێگەی کتێبەکانیەوە بیناسن. دەستی ئێوەش خۆش بێ کە ئەم دیدارەتان لەگەڵا کردووە، ئومێدی سەرکەوتنی بۆ ئەخوازم. هاوڕێیەکی زۆر خۆشەویستی منە چاوەکانی ماچەکەم سپاس. سپاس زۆر سپاس بۆ مامۆستا نەبەز پێنجوێنی خۆشەویست بۆ دید و تێڕوانینی کاک سامان دڵ و چاوت پڕ بوو لە فرمێسک. مامۆستا نەبەز بەدەر لە کەسایەتی خۆی بەدەر لەوەی کە قەڵایەکە بەدەر لە لەوەی دنیایەکی فراوانە بۆ من مامۆستا نەبەز پێنجوێنی من هەمیشە بە کانی وەسفم کردووە. کە یار و نەیار لە کانیە خواتەوە، کە یار و نەیار بە خواردنەوەی ئاوی ئەو کانیە ئیسراحەت ئەکا، ماندوێتی ئەحەسێتەوە، چێژ وەرەگرێ. من یانی ناتوانم هیچ بڵێم لە ئاستی مامۆستا نەبەزە، ئەوەندە گەورەیە لەلام، ئەوەندە حورمەتی هەیە لەلام. مامۆستا گیان هیچم پێ ناوترێ تەنها ئەڵێم بەقەدەر هەموو دنیا خۆشمەوی. دەست خۆش مامۆستا گیان. ماشەڵا گفتوگۆتەوە نە شیرینە من حەزەکەم هەر گوێم لە تۆ بێت لێرە و خۆشەویستیم بۆ مامۆستا نەبەز پێنجوێنی خۆشەویست هەیە سوپاسی کە گەورەی نواند و ئەم پەیامەی گەیاند لەبارەی ئەم دیدارەوە ئاماژەی بە شعری دایکدا پێم خۆشە ئەو شعرە پێشکەشکەن کاک سامان گیان ئەگەر بتوان لەم کاتەیە. بەسەرچاو. ئامادەی ئەڵبەتە لای بەڕێزتان. بەڵێ مامۆستا ڕێبازیش بە مۆسیقا تایبەتەکانی هاوکارمان ئەبێت. ئەڵبەتە کۆمێنتی زۆر جوان نووسراوە خاتوو ئەڵماس سڵاو ڕێز بۆ کوڕە نازدارەکەم کاکە شێخ سامان. دەستی ماچەکەم. ڕێزی خاتوو ڕێزان گەرمیانی دایکی شەهید گەرمیان دەستخۆشی ناردووە لێرەوە درود و ڕێز بۆ شەهید گەرمیان. بەردەوامن خۆشەویستانمان کاکە مەریوان عەلی شەمەیی سڵاو ڕێزی ناردووە خۆشەویستیمان هەیە بۆتان. کاکە ڕۆژگار حسین ڕێز و سڵاوی زۆری هەیە بۆ ئەم دوو کەسە ئازیزە خۆشەویستیمان بۆتە مامۆستا ڕۆژگار سپاسیان کەن ماشەڵا کۆمێنتەکانیان پڕە لە جوانی پڕە لە عیشق یعنی ڕەنگی خۆیانی تێ ماچ و محیبەت و ڕێز دەنێرین بەڵێ کاک سامان گیان با بچینە لای ئەم شعرەش. ئەو ئەستێرەی ئاسمانی ئەوینداریمە و مێژوویەکە سەرچاوەی خەیاڵ و بیرمە. ئەو بەهارێکی پڕ گوڵ و ئاوێ کانیاوی ئاوی سازگار و شەماڵی قەدپاڵی ژینمە. بۆیە مەپرسە کێیە ئەو. ئەو لە تەمەنی مناڵیم. ئەو لە تەمەنی مناڵیم شاری یاری و جلی جوان و شیرینی ڕۆژانەی من بوو. سەرچنار بوو، جۆلانە بوو، هەر خۆشی جەژنانەی من بوو. بۆیە مەپرسە کێیە ئەو. ئەو لە هەڕەتی لاوێتیم مامۆستای ژیانی من بوو، قوتابخانە و حوجرەی ئەوسا و بینایی چاوانی من بوو. ئەو لە شەودا ئەستێرە بوو. زۆر شەو وەکوو مانگ خۆی ئەنوان. ئەو بە بێ ڕەزامەندی خۆم ئەهاتە چاوەکانمەوە و بە لایلایەی خۆی ئەیخەوان. ئەو لانکە بوو بۆ جەستەی من. ئەو خۆشیە دا بە ژیان. بۆیە مەپرسن کێیە ئەو. ئەو نەسیمی بەیانی بوو لە پێش خۆر ماچی ئەکردم بێ ئەوەی خۆم ئاگەدار بم ئەبوو بە سێبەری باڵام لە خۆر ڕزگاری ئەکردم ئەو خۆی لە ناو سنگم کوتا بوو بە دڵ و بە کردارم ئەو بوو بە پارچەیەک لە من تاکو نەبێ دەستبەردارم ئەو هەر خۆی بوو بە خاوەنم و هەر خۆشی بوو بە دڵدارم. بۆیە مەپرسن کێیە ئەو. ئەو میحرابی نوێژی عەشق و کانگای وشەی شیعری تەڕ و سەرچاوەی خەیاڵی جوانە. ئەو خۆی لاپەڕەی سپییە و خۆی وشەی ناسک و جوان و خۆی نامیلکەی ئەوینداری و خۆی قەسیدە و خۆی دیوانە. بۆیە مەپرسن کێیە ئەو. ئەو دەستێکی نەرم و ناسک هەموو ساتەکان لەلام بوو من وڵاتێکی وێران بووم ئەو پشت و پەناو ئاڵام بوو ئەو هەڵ خۆی کرد بە پایتەخت و بوو بە دەستور و پەڕلەمان ئەو مانای نوێی دا بە ژیان بۆیە مەپرسن کێیە ئەو من تینووی دڵۆپێک ئاو بووم ئەو ڕەحمی خوا و ئەو باران بوو ئەو بەهاری پڕ لە گوڵ و ئەو میوەی تەڕی جاران بوو ئەو شەوچەرەی دیوەخان و یاری شەوانی زستان بوو بۆیە مەپرسە کێیە ئەو. ئەو منی کرد بە شاعیر و خۆی کرد بە وشەی هەڵبەستم ئەو خەیاڵی بە من بەخشی و ئەو خۆی کرد بە خۆشەویستم ئەو بوو بە ئاواتی دنیا و ئەو هەموو خۆزگەی ویستم. بۆیە مەپرسن کێیە ئەو. ئەو لە مندا پیاسەیە کرد. شەقامی ڕۆح بۆی ڕاخرا. ئەو بوو بە سجنی ئەبەدیم. سەت دەرگام لەسەر داخرا. ئەو لە مندا پیاسەی ئەکرد. شەقامی ڕۆح بۆی ڕاخرا. ئەو بوو بە سجنی ئەبەدیم. سەت درگام لەسەر داخرا. خۆی دادگا و خۆی دادوەرم بوو. چی بڕیارم لەسەر درا. بۆیە مەپرسن کێیە ئەو. ئەو منی کردە شەیدای خۆی. خۆی کرد بە هەناسە و ژینم. ئەو خۆی بوو بە خۆشی ژیان. بوو بە ساڕێژی برینم. وای لێ کردم بێ لە ئەو هیچ کەس نەبینم. بۆیە مەپرسن کێیە ئەو. ئەو ئەو منی کردە شەیدای خۆی. خۆی کرد بە هەناسە و ژینم. ئەو خۆی بوو بە خۆشی ژیان. بوو بە ساڕێژی برینم. وای لێ کردم بێ لە ئەو هیچ کەس نەبینم. ئەگەر ئەپرسن کێیە ئەو؟ ئەو هەر ئەوە. ئەو هەر ئەوە و لە وێنەی ئەو ئەوێکی تر نابێتەوە. ئەو هەر ئەوە و لە وێنەی ئەو ئەوێکی تر نابێتەوە. ئەو تەنیا ئەمێنێتەوە. ئەو شیعرێکە تەواو نابێ تا ئەبەد بخوێنرێتەوە. ئەو دایکی میهرەبانمە و لە ڕۆحم جیا نابێتەوە. بۆیە بزانن کێیە ئەو. ئیتر مەپرسن کێیە ئەو. خۆزگایە ئەو دەستخۆشیەی لە ناو دڵمە ئەوە ئەها تو ئێستا دەستخۆشی لێ کردی خۆزگایە فرمێسک فرمێسک ئەیتوانی قسە بکا هەتاوەکو چاوی پڕ فرمێسکمان هەتاوەکو دڵی پڕ هەنسکمان بهاتایە و دەستخۆشیەکی لێ بکردیتایە لایەق بە ئەو شعرە جوانە خۆزگایە لێ دڵ لێوی دڵمان ئەهاتە ئێرە و ئەو لاپەڕە و ئەو قەڵەمەی ماچەکرد کە ئەو شعرەت پێ نووسیوە. هەزاران دروود بۆ ڕۆحی بەرزەفڕی دایە گیانت ئیشەڵا ئێستای لە هەموو کاتێک خۆشتر بێ یاڕەبی خودای گەورە ئارامی بخاتە دڵتانەوە ئیشەڵا بەڕاستی شعرێکی پڕ حوزن پڕ بێتاقەتی پڕ هەنسک پڕ گریان یعنی پڕ پڕ لەوەی کە ئینسان پڕەکات لە فرمێسکی دڵ کاک سامان زۆر زۆر دەست خۆش بێت. ئەمە سپاس دەکەم کاک هاشم بۆ وشە جوانەکانت. هەمیشە تۆ جوانیت لێ کێ تۆ جوانیت لێ نووسرێتەوە هاشم گیان ئەم شعرە کاتی خۆی کە بۆ دایکی بەڕێزم نووسی بە ڕەحمەت بێ خوا لێ خۆش بێ لەگەڵ مردووی هەموو لایەکە ئامین یا ڕەبی. ئەمە هەر کاتێک خوێنمەوە پڕە بم لە گریان بەڵام لەگەڵ ئەوەشا دڵم بە شتێک خۆشە ئەویش ئەوەیە کە ئەم شعرم نووسی یەکەم کەس بۆ خۆیم خوێندەوە اللە. تەنها و تەنها بەس دڵم بۆی خۆشە ئەگینا هەموو کاتێ پێ ئەگریم. واتە سامان سەنگاوی زیندووکوژی مردووپەرست نییە، دایکت لە ژیانا بوو ئەم شعرەت نووسی. بەڵێ بەڵێ یەکەم کەسیش بۆ خۆیم خوێندەوە. ماشاءاللە دەست خۆش کاک سامان گیان زۆر زۆر دەستت خۆش بێ سڵاو لە وەفای سەوزی ئەبەدیت کاک سامانی خۆشەویست من نازانم سی دەقە لە کوێوە ڕۆی کاکە ڕێبازە توانین کاتی ئەم بەرنامە هەر بۆسێنی کات نەڕوا خۆشەویستیم بۆتان ئەڵبەتە کاک سامان مامۆستا ڕاماڵ چاوەڕێ خۆشەویست کۆمێنتی تایبەتی نووسیوە دەستخۆشی هەیە کاکە ڕاماڵ گیان هەتا پیرەمەگرو خۆشەویستیمان هەیە بۆی مامۆستا دلێر جاف مامۆستا ڕۆژگار حسین یەوین گیان سڵاو لە سەنگاوی گۆڵ کاکە ڕاماڵ بەڵێ کاک سامان. بەڵێ بەڵێ بەردەوامین خاتوو گوڵان گوڵی چەپک و خۆشەویستی ناردووە کۆمێنت زۆر زۆر هاتووە سنتەری ڕۆشنبیری کۆمەڵایەتی سەفی لێرەوە خۆشەویستیمان هەیە بۆیان کاکای سنگاوی مامۆستا جەزای ساس سڵاو ڕێز بۆ شاعیری فەنتازیای وشە ئاڵتونیەکان شاعری عیرفان و جوانی ژیان کاکە نەبەز پێنجوێن و کاکە سامان سنگاوی ڕێزی تایبەتی ناردووە. سەلامەت بی خاتوو ئەڤینی بەڕێز دڵ و چاوتان بێناز نەبێت ئەیزانم سوپاسی بەڕێزتان ئەکەین حرمەتمان بۆ ئەو بەڕێزانە هەیە زۆر زۆر سوپاسیان ئەکەین بۆ ئەو کۆمێنتە جوانانەیان داوای لێبوردن ئەکەین دڵی تۆشمان پڕکرد لە بێتاقەتی بەڵام تۆش دڵی ئێمەت پڕکرد لە حوزن. شعر لەگەڵ ڕۆحانە بێ یانی شعر نییە. بەڵێ بەڵێ دەست چاوت خۆش بێت. ئەڵبەتە ئەگەر بەرنامەکە وا بڕا بەڕاستی من فریای هیچ پرسیارێ ناکەوم یەک لاپەڕم داناوە هێشتا نەچوومەتە لای یەک پرسی ئەو پرسیارانە شکە دانراوە ماشەڵڵا گفتوگۆ گۆی تۆ تایبەتە کاک سامان. خۆشەویستی کاک هاشم گیان. کاک سامان ئەمەوێ پرسیاری ئەوە بکەم بوون و کاریگەری کەسایەتی پتەوی باوکی بەڕێزتان ئەوەی کە پیاوێکی کۆمەڵایەتیە پیاوێکە لەناو علم و عیرفانە ڕۆچووە تا چەند کاریگەری هەبووە کاکە سامان سەنگاوی قەڵەمەکەی بێتە نێو دنیای ئەدەبیات و خزمەت بکات؟ هەڵبەت نەک هەر بۆ من، بۆ هەموو کەسێک باوک پشت و پەنایە. باوک ئیتر هەموو شتێکە بۆ ئینسان، یانی تۆ ناتوانی وەسفی باوک بکەی بە وشە، بە شیعر، بە نووسین، بە هیچ شتێک وەسفی باوک ناکرێت. بەڵام وەکو کاریگەری باوک من زۆر کاریگەری لەسەرم هەبووە. من ئەو دارەداری پێ کردووم، ئەو فێری نووسین و خوێندنی کردووم. یانی من لە شعرێکا ئاماژەم بەوە داوە کە ئەڵێم جاران لێی ئەدام لەسەرەوەی کە ناخوێنم، بەڵام ئێستا کە فامەکەمەوە حەزەکەم بچمەوە لیانەکانی کاتی خۆی بخۆم بۆی کە لەسەر خوێندنەکەم بەردەوام بوومە یانی. بەڵام ینی باوک باوکم من هەموو شتێکە بۆ من کاریگەری زۆریشی لەسەرمەوە ئەویش هۆکاری سەرەکی ئەوە بووە کە من لەگەڵ خوێندنەوەیە ڕۆبچم ینی زیاتر لەگەڵ خوێندنەوەیە چونکە بەڕاستی وابزانام جەنابیشت بینیوتە کتێبخانەیەکی گەورە و ناوازەی هەیە جەنابی باوکم و من زیاتر یعنی لەوەوە حەزم لە خوێندنەوە کردووە لە کتێبەکانی ئەوەوە کە خۆی مەبینی یعنی لە کەمترین مەجالە کە مەجالێکی هەبوو بێ و فەراغێکی هەبوو بێ دەستی کردووە بە خوێندنەوە و هەمیشە کتێبی لەگەڵا بووە لە هەر شوێنێک بوو بێتین بۆ سەفرەیەک چوو بێتین و کتێبەکەی پێ بووە لەبەرئەوە یعنی ئەو فێری ئەوەی کردوم کە بخوێنمەوە ئەو فێری کردم کە کتێب و نووسین و شعرم خۆش بوێ یعنی بەڕاستی کاریگەری زۆر زۆری لەسەرم هەیە. بەڵێ کاک سامان، کاک سامانی بەڕێز قەت هەبووە شعرێکت شعرێکی خۆت ببێتە مەڵهەم و دەوا و دەرمان بۆ برینەکانی خۆت بۆ برینی حەیاتی خۆت قەت هەبووە تووشی نشوستێ خەمێک ئازارێک بیت شعرەکەت ببێتە هاوڕێت بۆ ئەوەی لەو خەمە دەرت بکات؟ کاک هاشم من هیچ خەمێک لە ژیانمان نەبووە هەتاکو ئەم دەقەیە بەقەدەر خەمی لەدەستدانی دایکم قورس بووبێ لەسەر شانم. بەڕاستی لە زۆر دانیشتن و لە زۆر چاوپێکەوتنیشا وتوومە من کاتێک هاوسەرگیریم کرد دایکی بەڕێزم لە سەرەمەرگا بوو پ ڕۆژ بۆ هاوسەرگیریم کردبوو وەفاتی کرد بەڵام خوای گەورە تەعویزی ئەوی بە هاوسەرەکەم بۆ کردمەوە ینی لەو کاتەیە ئەگەر ئەم نەبوایە من لەوە ئەچوو بە تەواوی بڕوخامایە لەوە ئەچوو هەر بفەوتامایە ینی نەمامایە بەڵام لەو کاتەیە خوای گەورە بەم تەعویزی بۆ کردمەوە لەبەرەوە ئەو شعری دایکەش کە نووسیمە بە چەند شێوازێکی خوێنراوەتەوە و دۆبلاژ کراوە بەڵام لە هەر شوێنێکە بوو بێتم ئەو ساڕێژکەرم بووە ینی ئەو لەگەڵ ما بووە خەمی ڕەوانومەتەوە بەڕاستی. کەواتە توانین بڵێین ئەو شعرەی دایکە وەکو ساڕێژکەرەوەیەکە زۆر جار. زۆر کەڕەت. بەڵێ. لێرەوە ڕێزمان بۆ دادەی بەڕێزت هەیە. زۆر سوپاس. چاوی کاکە ئادەم گیان ماچەکەین. زۆر سوپاس. ئیشەڵا یەک سامان سەنگاوی تر دروست ئەبێ لە کاکە ئادەمەوە. نا سامان سەنگاوی نا ئادەم سەنگاوی. ئادەم سەنگاوی باشە. کاک سامانی خۆشەویست. زۆرێک لە شاعیرانمان ئەتوانن شعر بۆ زۆر بابەت بنووسن. ئەتوانن شعر بۆ ئەوینداری بنووسن، ئەتوانن شعر بۆ نیشتمان بنووسن، ئەتوانن شعری ڕاستەوخۆ بنووسن کە پێڵێ شعری حوڕ، بەڵام کە یێتە سەر شعری دینی کە زۆڵە بن داماوە بن. ئەمە بۆ چیە گەڕێنیتەوە کاک ساماڵێ ناتوانم شعری ئاینی بنووسم؟ ئایا بۆ وێ گەڕێنیتەوە ئەم کەسە خاڵیە لە background ی مەعریفەی ئاین، خاڵیە لە عیرفان یان بۆ چی ئەگەڕێنیتەوە بەڕای بەڕێزت وەکو شاعیرێک؟ کاک هاشم ئەوە بەڕای من پەیوەندی بە ڕۆحەوە هەیە چونکە ئاین بۆ نەفسی خۆتە تۆ کاتێک کە خواپەرستیەکەی تەنها خۆت و خوای خۆت ئەم پەیوەندیە دروستەکەی ڕۆحیە ئەنی ئەو کەسەی کە نەتوانێ بنووسێ یاخود ئەو کەسەی کە کزۆڵ بێ لەو بابەتەیە ئەوەیە پەیوەندی ڕۆحەکەی بەقوت نییە لایەنە ڕۆحیەکەی بەقوەت نیە لەگەڵ خوای خۆیا ڕەنگە وەکو زۆرێک ئەڵێن عیبادەت و عیبادەتیان کردووە بە عادەت ینی زۆرێک هەیە عیبادەتەکەی کردووە بە عادەت لەبەرەوەی کە ماڵم نزیکی مزگەوتە بێ بچم بۆ مزگەوت لەبەری باوکم نوێشکەر بۆ منیشە بێ نوێشکەر بم لەبەرەوەی کە ئەم لایەنە بەستێتیەوە بە دینەکەەوە نەک لایەنە ڕۆحەکەی خۆی لەبەرەوە لایەنە ڕۆحی کە کەس بوو ناتوانێت بۆشی بنووسی خۆشت ئەوە باش ئەزانی عەفوم کە کە شعر ئەبێ بونووسێتەوە تۆ ناتوانانی ئەو بنووسی یعنی ئەبێ ئەوەنە کاریگەری لەسەر هەبێ ئەو یعنی واو لێ بکا شعرەکە بنووسی کە ئەو کاریگەری نەبوو ئەو کاتە نانووسرێ. ئەو لایەنە ڕۆحی کە باسی ئەکەی چی ئەبەخشێ بە ئینسان؟ چی ئەبەخشێ بە شاعیر ئەگەر لەو لایەنە ڕۆحیەوە قوڵ بێتەوە؟ لە شاعیریش دەرچین چی ئەبەخشێ بە هەر تاکێک ئەگەر لە لایەنی ڕۆحی قوڵ بێتەوە؟ ئەگەر لە لایەنی ڕۆحی قوڵ بۆ خۆی ئەناسێ. نرخی خۆیی بۆ دەرەکەوێ، ئەزانێ کە چەنێ گەورەیە، چەنێ بە نرخە، چەنێ بە قیمەتە، کێی هەیە لە پشتەوە، بۆ کێ ئەژی، بۆ چی ئەژی، بۆ چی ئەمرێ، یانی ئەم لایەنانە هەمووی بۆ ڕوون ئەبێتەوە، یانی. لایەنی ڕۆحی و نەبێت تۆ کەسێکی مردووی. ئا لێرەوە بپەڕینەوە بۆ شوێنێکی تر، زۆر لەو حاڵەتانەی کە ئینسان تووشی یەئس و بێتاقەتی و دڵگران و تەنیایی و تا ڕادەی خۆکوشتنیش هەبێتەوە پەنای بۆ بە کەواتە ئەمە خاڵیە لە لایەنە ڕۆحیەکە بۆیە پەنا دەبات کەواتە ئەم لایەنە ڕۆحیەوە سوودەشی هەیە. بە دڵنیاییەوە. کاک سامان خەریکە تۆسێ لە شعر دێنە دەرەوە لەگەڵ توێژەرێکا دابنیشم. ماشەڵا بەرنامەیەکی تایبەت. بەڵێ بەڵێ ماشەڵا بەڕێزتان لە هەموو بوارێکا قاڵن. هەر هەبێ کاک سامان گیان. سپاس دەکەم کاک هاشم گیان. بچینە لای شعرێکی تر کە بۆ گوڵشەنی شعر ئامادەت کردبێت. بەڵێ. کاک سامانی خۆشەویست بەردەوامە لەگەڵمان ئازیزانمان ئەتوانن بەو ژمارانەی کە دانراوە پەیوەندیمان پێوە بکەن. گیانەکەم گیانەکەم تا کەی ئەڕۆیت و دڵ بە شوێنتا بێتەوە؟ گیانەکەم تا کەی ئەڕۆیت و دڵ بە شوێنتا بێتەوە؟ تاکو کەی هەروا بە ئێشی دووری تۆ بتلێتەوە؟ گیانەکەم گیانەکەم تا کەی ئەڕۆیت و دڵ بە شوێنتا بێتەوە؟ تاکو کەی هەروا بە ئێشی دووری تۆ بتلێتەوە؟ وا لە ڕێگەی عەشقی تۆدا کۆڵی ژانم بەستووە، ئەم ئەوینە بۆ وەهایە هەر خەمان ئەچنێتەوە؟ لوتکەی هیوام بەجارێ بەفری خەم لێی نیشتووە. لوتکەی هیوام بەجارێ بەفری خەم لێی نیشتووە هەتاوی سۆزت لە کوێیە تا بۆم بتوێنێتەوە تاکو کەی ساردی لە ئاستم خۆ ئەزانی گیانەکەم ئەم دڵەم تەنها بە نیگای تۆ سەبووری دێتەوە. نیمە قەت بەو ژینە کارێ. نیمە قەت بەو ژینە کارێ گەر هەموو دەم ئەو نەبێ. ئارەزووی مەرگە و بە دایم دڵ بە زار دەیڵێتەوە. نیمە قەت. نیمە قەت بەو ژینە کارێ گەر هەموو دەم ئەو نەبێ ئارەزووی مەرگە و بە دایم دڵ بە زار ئەیڵێتەوە کەی ئەپرسی حاڵی دڵ چۆنە لە دووریت گیانەکەم تا بە پرسیاری شیرینت خەمی من ببڕێتەوە تا بە پرسیاری شیرینت خەمی من ببڕێتەوە. مامۆستا سامان ماشەڵا شعرەکانت ئەوەنە بەلەزەت و تەڕ و تازە و پاراون بەڕاستی حەزەکەم هەر تەواو نەبن. زۆر سوپاست دەکەم کاک هاشم. وەڵایی من حەزەکەم ئاماژە بەو شتە بدەم خۆت کەم تا زۆر ئاگاداری بەهۆی دەوامەوە بەهۆی خوێندنەوە و بەهۆی سەرقاڵیەوە من ماوەیەکە دابڕاوم هەم لە شعر نووسین و هەم لە خوێندنەوە هەم لە متابەعە کەم تا زۆرێک دابڕاوم لەبەرئەوە لە هەموو کەموکورتیەکانەوە داوای لێبوردن ئەکەم لە هەموو لایەکەوە گەر کەموکورتیەکم هەبووبێ داوای لێبوردنتان لێ ئەکەم لە ئێوەی بەڕێز لە هەموو ئەو بیسەر و بینەرە بەڕێزانەی کە دانیشتوون بە دیاری ئەمەوە. نا نا حەدی ئەوەمان چیە تۆ ئەو هەموو شعرە جوانانە بەو زمانە پاراوە بەو لەفزە شیرینە بەو ئەدا جوانە پێشکەشیەکەی حەدی گلەییمان نیە کاکە سامان خۆشەویست دەستی بەڕێزتان خۆشبێ یاڕەبی هەر هەبن کاکە سامان گیان ئەمەی بزانم شعر چی بە سامان سەنگاوی بەخشیوە؟ شعر چی پێ بەخشیوم؟ بەڵێ شعر تۆی پێ چییە بۆ بەخشیوم؟ گەر ئای قەزا لە من هیچی تر ناڵێم تەواو. شعر مامۆستا نەبەزی پێ بەخشیوم. شعر ئەو هەموو کەسە جوانەی پێ بەخشیوین کە دانیشتوون بە دیارمانەوە. لەبەرئەوە هیچ ناوترێ لە ئاستی وایە کە چی پێ بەخشی. کەواتە من قوربانی شعر بم. شعر هەموو شتێکی. بەڵێ بەڵێ کاکە شوان باوەی خۆشەویست دەڵێ دەستان خۆش هەمیشە سەرکەوتوو بن بەڕاستی ئەو شعرەی کاکە سامان زۆر ناخەژێن بۆ ڕۆحی دایکتان و هەموو دایکانی کۆچکردوو شاد بێ زۆر زۆر سپاس. زۆر سپاس بۆ. مامۆستا ئۆسکار ئەڵێ من ڕقم لە شعرە بەس ئەم بەڕێزە زۆر جوانە نووسێ. زۆر سپاس دەکەم کاک ئۆسکار. ڕاستی شتێکی زۆر زۆر جوان بوو. کاکە ڕۆژگار ئەڵێ سامان گیان گوێگرتن لە تۆ تێربوونی نییە دەنگێکی جوان ئەدایەکی ناوازە درود بۆ مەزنی. زۆر سپاس دەکەم. خۆشەویستی مامۆستا ئامانج کەمال خۆشەویستی هەیە. ماشەڵا کۆمێنتەکان زۆرن ڕێزمان هەیە بۆ یەک بە یەکیان کاکە ڕاماڵ ئەڵێ خامەت ڕەنگین بەخێر زۆر بێیتەوە. سپاس زۆر سپاس بۆ کاکە ڕێزمان ڕاماڵی هەیە بۆ خۆشەویست. هەموویان خۆشەویستیمان هەیە بۆیان جا ئەوە یەک شتی خۆشت بۆ بگێڕمەوە لەسەر ئەوەی کاکە عوسمان کە ئەڵێ من ڕقم لە شعرە بەسە وشە پیاوە زۆر جوانە نووسێ مامۆستا حەمید عوسمانی خۆمان هەیە کە بەڵێ بەڵێ. ماچەشانی بەڵێ خۆشەویست بەڵێ. ڕێزمان هەیە بۆی. حورمەتمان بۆی هەیە سڵاو ڕێز. لە کۆڕێک لە شارە جوانەکەی چەمچەماڵ ساڵی 2009 مۆسیقای بۆ بەڕێزێک ژەندبوو ئەو بەڕێزە شعرێ خوێندەوە مامۆستا حەمید 45 دقە مۆسیقای بۆ ژەند بتر خۆ دەزانی مامۆستا حەمید زۆر ڕۆچێ بەڕاستی ڕاست حەقی تەواوەتی بەو مۆسیقایە بەرز و نزمی لەگەڵ شعرەکە کە خۆش و زانی شعر کە مۆسیقای لەگەڵا بوو ئەو ئامادە بۆ زیاتر ڕۆچێتە شعر کێش حامید عوسمان تایبەتە وەڵا 45 دقە حامید بەم کەمانچە ڕۆچوو لەگەڵیان وەڵا 45 دقە تەواو بوو پیاوەکەی تیر وتی من زۆر سوپاسی ئامادەبوونتان ئەکەم شعرەکان زۆر جوان بوو بەڵام بەڕاستی ئەم برادەرە لێی تێکدا مامۆستا حەمیدی داما وای زانی دەستخۆشیەکە ئاڵێ دەستی خۆش بێ وتی شعرەکانی من زۆر جوان بوو بەڵام ئەم برادەرە لێی تێکدا ئەگە مۆسیقا هەبوو مناڵم قسە حەرامە وەڵا دەست خۆش مامۆستا حەمید هەر زۆر تایبەتە مامۆستا حەمید لێرە خۆشەویستی من هەیە بۆ مامۆستا حەمیدی ئەزیز کاکە سامان بەو پێی بەڕێزت لە زۆرێک لە کۆڕ و دیدارە ئەدەبیەکانا حزورت هەیە، بەڕای بەڕێزتان وەکو شاعیرێک شیعری کوردی لە ئێستادا لە گەشە سەندندایە یا لە پاشەکشەدایە و بۆچی؟ ئەڵبەتە لە دیدی بەڕێزتانەوە ئەمە بەو پێیەی بەڕێزتان ئاگاداری دنیای شیعری نین. کاک هاشم دوولایەنەیە ناتوانی بڵێی یانی لە نەمانایە و زۆر بەرەو پێشیش نەچووە. لەبەر ئەوەی کە من قسەیەکم هەیە زۆر جار کردومە ئەویش ئەوەیە کە ئەڵێم شعر هەموو کەسێ پێیە بێرێ ینی زۆر کەس هەیە ئێستا هیچی بەدەستەوە نییە ناچار دانیشێ چوار دێڕەنووسی و ناوێنێ شعر وی خاتە بەردیدی خوێنەران جا ئەمە وای کردووە کە شعر تۆزێ کاڵ و کچ کاتەوە لە لای خەڵک خۆشەویستی شعر لە لای خەڵک کەم کاتەوە لەبەرەوەی کە ناوی شعرێنی تر خەڵک وێنەیەکی لەوە بۆ دروستە بێ ینی زۆر کەس وێنەیەکی لەوە بۆ دروستە بێڵێ ینی ئەمە شعر بێ داعنی شعر هیچ نییە بەڵام شعر خۆی زۆر گەورەیە و زۆر زۆر کەسی جوان نووسیشمان هەیە زۆر کەسیشمان هەیە لە مستەوایەکی زۆر زۆر بەرزانووسن بەڕاستی یعنی ئەکرێ ئەوان بکەین بە نمونەی ئەوەی کە شعری کوردی نەفەوتاوە لەم سەردەمەی ئێستەمانە. بەڵێ کاک ڕێبازی خۆشەویست کۆمێنتێک نووسرابوو کە پەیوەندیان کردەوە هەڵنەگیراوە کاک ڕێبازی خۆشەویست حرمەتم بۆت کاک سامان گیان دەستی بەڕێزتان خۆش بێت. سپاس کاک. کاک سامان بێنە سەر ئەو بابەتەی بەڕێزتان شعر تا چەند توانیەتی ببێتە دەرچەیەک بۆ گەیاندنی ئەو پەیامەی کە لە ناختان هەیە؟ هەڵبەت شعر هەر بۆ نووسینەوەی ناخە. تۆ کاتێک کە خەمێک، ئازارێک، حەزێک لە دڵتا گەشاکە گەورە بێ ئەم حەزە زۆر جار تۆ ناتوانێت ڕاستەوخۆ بە کەسی بەرامبەری بڵێ یاخود بۆ کۆمەڵێک کەسی بەیان بکەی. ئەو کاتە بە ناچاریەوە لە ڕێگەی شیعرەوە تۆ توانی ئەم پەیامەی دڵت بگەیەنی، ئەم حەزەی کە لەناو دڵتا چەکەرەی کردووە و گەورە بووە بیگەیەنیت بە کەسی بەرامبەر. یانی لەبەرئەوە شیعر خۆی بۆ گەیاندنی پەیامی دڵە. لەبەرئەوە ئەڵێن ئەو شیعرەی کە لە دڵەوە نووسرابێ بۆ دڵیش ئەچێ، ئەو شیعرەی کە ئەوەی کە جەناب ئاماژە پێکەوت زۆر ئەچێتە ناو خەڵکەوە لە دڵەوەیە بۆ دڵ ئەچێ. ڕاستە. کۆمێنتەکان بەردەوامە. کاکە ماجید. هەر بژی کاکە سامان گیان خامەت ڕەنگی زۆر سپاس خاتۆڵ مەس خوای پایەدار بێ شێخی کاک سامان بۆ پێت ئەڵێن شێخ؟ ئێمە شێخین کاک. بنەماڵە مەبەستت؟ قوربان ئێمە لە بنەماڵەی ساداتی پیرخدری شاهۆین. ساداتی پیرخدری شاهۆش بە زمانە عامەکەی پێی بڵێن پێیان ئەڵێن ئالوبەیت. ماشاءاللە. لەبەرەوە سەیدین. بە بنەماڵە و شەجەرە. لەبەرئەوە لە لەقەبی شێخیشمان هەر هەیە بێجگە سەیدێکە. ئەوە کەواتە ئەوە لایەنە کۆمەڵایەتیەکەیەتی. بێرانی خۆشەویست کەواتە من لە تەنیشت پیاوێکی پیرۆز مبارەکا دانیشتووم بۆیە ئەم بەرنامە نەشەی پێکەنین و دڵخۆشیمانەیە. مامۆستا عومەر عەبدوڵای شاعیری دوورە وڵات ئەڵێ ڕێز و سڵاوم بۆ ئێوەی ئازیز دڵخۆشم بە ڕۆح لەگەڵتانام چێژ لە بەرنامەکە وەرەگرم کاکە هاشم کاکە سامان سپاسی تایبەتتان ئەکەم کە بێبەشتان نەکردووم لەم هەموو جوانیە. زۆر سپاس ڕێز و حورمەتمان بەڵێ. بۆی هەیە. کاکە شوان باوان لە پەیوەندیەکی تەلەفۆنی لەگەڵمانایە لە بەرنامەی گوڵشەنەوە مامۆستا شوان گیان فەرمون قوربان گیان شەوتان باش. مامۆستا گیان دەستتان خۆش بێ بۆ بەرنامەکەتان سەرکەوتوو بن. قوربانی تۆ کاکە شوان گیان زۆر سپاس بۆ پەیوەندیەکەت. دەستخۆشی لە مامۆستا سامانی بەڕێز دەکەم بەڕاستی شارەکانی زۆر جوانە. زۆر سپاست دەکەم قوربان گیان شایەنی ئێوە نی قوربان. بەخوا منیش ئەو شایەتەی بۆ دەم شعرەکانی زۆر جوانە. زۆر زۆر جوانە بەڕاستی شعرەکانی زۆر ناخەزێنە بەتایبەت ئەو شعری دایکەی ئەوە باوکە فرمێسکی پێڕشتم یانی زۆر زۆر ناخەزێن بوو. ڕاست سپاس دەکەم قوربان گیان. فرمێسکی بە دڵی ئێمەش ڕشت مامۆستا شوانە گیان. یاخوا لەشتان ساغ بێ دەستتان خۆش بێ بۆ بەرنامەکەتان. بەرنامەکە چۆنە کاک شوان چۆنە بەرنامەکە لای بەڕێزتان؟ بەڕاستی زۆر زۆر پێشکەوتووە یان لەوانەیە بڵێم هەموو بەرنامەکە ئەگەر ڕاستەوخۆ بە دیارەوە دانەنیشتم دوایی لە بەخشی داهاتووە ینی بە دیاری هەموو تا بەرنامەکە تەواو بێ هەموو گوێی لێ گرن. قوربانی ئێوەم. پرسیارتان بۆ مامۆستا سامان سەنگاوی ئەم شاعیرە پایە بەرزە چییە ئەمشەو لە گوڵشەنی شیعر میوانە لامان؟ دەستی خۆش بێ بەڕاستی شیعرەکانی زۆر ناخەژێنە زۆر جوانە زۆر هیوای سەرکەوتنی بۆ خوازم. زۆر سپاس دەکەم کاک شوان گیان زۆر خۆشحاڵ بووین بە قوربانم بەشداری کردنی ڕێزتان هەیە خۆتان. دەستان زۆر خۆش بێت. سپاس خۆشحاڵت کردین مامۆستا گیان هەڵبەتە. مەجال هەیە ئەم دوو سێ دێڕ شیعرەتان بۆ بخوێنمەوە؟ بە دڵەوە. قوربان فەرموو. من هەر لەسەر کۆچی دایک من دەمەم بۆ دایکی خۆم نووسیوە ئەگەر قبوڵی بکەن. فەرموو فەرموو مامۆستا. دەخەینە سەر دڵمان. ئەڵێ بۆ کۆچی دایکی خۆشەویستم دەستم کردە دەستم کردە ملی قەڵەم تا وەسفی تۆ بکا دایە ئەوەی کە من ڕێی پێ دەبەم زیاتر لە ناخی ئەودایە من بە فرمێسک ئەو بە وشە هەردوو سەرمان لە ڕێتایە سەفەرت خێر خەڵک لێت ڕازی جێت بەهەشتە کە لای خوایە خۆزگە دایە نەمدیبایە مەرگی من پێش مەرگت بوایە لاشەت تێکەڵ خۆڵ نەبوایە قەت ماڵت چۆڵ نەکردایە ئەگەر خۆزگە بکڕرایە دوای ماڵ دەسڕم ڕاخستایە بۆ بوونی تۆ ئەی دایە گیان سەف و غەربم لە پێدایە لە پێبایە. هێشتا زوو بوو خۆدایە گیان بێدارچی نەمزانی وایە بۆ کۆچی تۆ ماڵی گشتمان وەکو چرای بێ نەوت وایە خوایە ماڵ کەس تاریک نەکەی ئەوەی دایکی لە ژیاندایە ئەو دایکانەش وەفاتیان کرد ڕۆحیان شاد بێت لای ئەو خوایە. دەستتان خۆش بێت. زۆر سوپاس کاک شوان گیان بۆ شعرە جوانەکەت شعرە ناوازەکەت. کاک شوان. گیان مامۆستا گیان. یەعنی تاوانی ئێمە چییە تۆ دڵ و چاومان پڕەکەی لە فرمێسک هەر لەبەر عاقڵ عاقڵ دانیشتووی. من من ئەمە بۆ دایکی خۆشەویستم نووسی کە وەفاتی دەدە لە کاتی وەفاتەکەیە. خوا لێی خۆش بێ یاخوا جێگەی بەهەشت بێ ئیشەڵا ئەو قەڵەمە جوانەت ماشەکەم کاکە شوان گیان. کۆچکردوو ئینشاڵڵا. ان شاء اللە مردووی هەموو دەستان خۆش بێ بۆ کاربەخشینتان دەستان خۆش بێت. زۆر سوپاس بۆ شعرە جوانەکەت بۆ بەشداریەکەت قوربان. دەستان خۆش بێ بۆ سەرکەوتوو بن ان شاء اللە زۆر سوپاستان ئەکەم بۆ کاتەکەتان کاتم لێ گرتن دەستان خۆش بێ سەرکەوتوو بن. خۆشحاڵ بن قوربان خۆشحاڵ بن خوا لەگەڵ بێ. وەکو کابرا ئەڵێ تۆ بۆ دایک شعرە خوێنی تۆ ئەوەی خوێنتە من بۆ نەیخوێنمەوە. فەرموو بە دڵەوە گوێ لێ بەڵێ کاکە ڕێباز بە مۆسیقایەک. داڵک هەڵبەتە داڵک هەر مانای دایک دێت. هەزاران کەس سەرەیان گرتبوو بۆ پرسیارێ هەزاران کەس سەرەیان گرتبوو بۆ پرسیارێ هەموو چاوەڕێ وەڵام بوون لە ناکاو پەیدا بووە اختیارێ وتی چییە چەمەڕان لۆ چ کارێ؟ وتیان، گەرەکمانە لەیرەکانە، ئیسەکانە، بزانین دایک چییە؟ ئەدی واتای لە دایک بوون. وتی، ئێوە هەموو شێتن یان خۆ شێت بوون؟ گەرەکتانە بزانن واتای گشت ژیان، ئافراندن و پەروەردەیمان؟ بە یەک وەڵامی کورتی جوان، دایک گشتە لە چاکەدا. دایک هەمووە لە پاکەدا. دایک تەنیا تەنیا هەر دایکە و زۆر شەکەتە. جگە لەوە پێناسەیەکی سەقەتە. دایک ڕاستینەی مرۆڤە. دایک جوانە، هێزە، ئیرادە و هەیبەتە. دایک واتای ئازادییە و سەری بەرزی لە ئاسمانە. بنی پێشی لە بەهەشتەکەی یەزدانە. مامۆستا سەمەد تۆ بووی بە پێشکەشکار ماشەڵڵا و حافزی لە میوان دەستخۆشی لە ئێمە. بە ڕۆح چوومەتە بە قوربان. بەرنامەکە تەوەجە من گیان. وەڵا پێم خۆشە دوای ئەم بەرنامە درێژە پێدەری بەرنامەیەک بی لە کاک جەزای خۆشەویستەوە بینەرە لێرەوە ئەو اقتراحە ئەکەم. نا نا ئەو شتە هەر لە تۆ جوانە. بە قوربانت بم خاتوو دیدەن داستان سڵاو لە کاک هاشم لە میوانەکەیان ئەک بژین خۆشەویستیمان بۆتان. مامۆستا ئەکرەم هەورامی خۆشەویست سڵاو بۆ گەڕیانی خۆشەویست بۆ کاکە سامان سەنگاوی. ڕێز و حورمەتی تایبەتمان بۆی. بەڵێ بەڵێ پەیوەندیکی تەلەفۆنیمان لەگەڵە ڕۆشن خان ڕۆشن خان فەرموو. ئەم کاتتان باش. سڵاو لە بەڕێزت شەو و شەوگارت باش. زۆر زۆر سپاس مانگی ڕەمەزانت پیرۆز خاتونی بەڕێز. ان شاء اللە چیت هەیە بۆ بەرنامەکەمان خاتون گیان بۆ گوڵشەنی شعر بۆ مامۆستا سامان سەنگاوی خۆشەویست بۆ شعرە جوانانەی سلێمانی پڕ کردووە لە شعر ماشاءاللە. شعر لە هەر شوێنێک بێت ئەو شوێنە جوانە شعر لە هەر شوێنێک بێت ئەوە جیاوازترە لە هەر جێگایەکی تر بەخێرهاتنی میوانە بەڕێزەکەتان ئەکەم. سوپاس و ڕێز و حورمەت. خۆش بێت دوای بەردەوامی سەرکەوتن. پرسیارێکی وەهام نییە تەنها هیوادارم سەرکەوتوو بێت دەستخۆشی بۆ تۆ خۆشەویستی ئێوەی ئازیز. من دەڵێم ئەگەر ئێمە شعر نەنووسین و هەر یەکمان لەلایەن خۆمانەوە پەیامێک نەگەیەنین. خاتوو ڕۆشن ئەفە خاتوو ڕۆشن ئەگەر لای خۆتەوە سەد تەنها لە تەلەفونە گوێ لە ئێمە گری بۆی سەوتەکە ئەو ئینە دروست نەکا سوپاس دەکەین و feedback ە. تەنها لای خۆمەوە گوێم لێوە گرت باش وەڵا. فەرموو فەرموو ئێ گوێمان لێتە. باشە. عەیبی نیە دەست خۆش. خۆش بێ. فەرموو. دەڵێم لە هەر شوێنێک شار هەبێت ئەو جێگایە جێگایەکی جوانە ئەگەر هەر کەسێکمان لای خۆیەوە پەیامێکمان بمانەوێ بیگەیەنین ئەوە شار باشترین ڕێگایە بۆ گەیاندنی پەیامەکە. دەستخۆشی بۆ ئێوە خۆشحاڵ بووم. زۆر سپاس. بەڕێزتان لە کوێوە لەگەڵمانا بوون ڕۆشن خان؟ من لە پێنجوێنم. ئا سڵاو لە پێنجوێنی بەفر سڵاو لە پێنجوێنی خۆشەویست. سڵاو بۆ ئێوەی ئازیزی. چ پرسیارێکت هەیە بۆ مامۆستا سامان سەنگاوی لە پێنجوێنەوە بۆ سەنگاو چ پرسیارێکت هەیە لە دنیای شعری مامۆستا سامانە؟ هیوادارم بەردەوام و سەرکەوتوو بێ. سپاس دەکەم. پرسیارێکی وەهام نییە خۆشەویستی گەورە و بەڕێزە. سەرنجێکی وەهام نییە لەسەر نووسینەکانی هیوادارم بەردەوام شتی جوانتر و باشتر. دەستان خۆش دەستان خۆش دەستان خۆش زۆر سپاس بۆ پەیوەندەکەتان کاکە سامان شێخانی سنگاوی لە comment ان کاکە کاروان شێخ عوسمان سنگاوی سڵاو ڕێزی تایبەتی هەیە حورمەت و ڕێزم بۆی هەیە. کاکە ئۆسکار ئەڵێ پێشنیاری بۆ کاک جەزا کردووە ئەڵێ کاک جەزا ئەم بەرنامە تەواو نەکەی یەک سەعاتی تریان پێ دە. بەخوا چوار دەقەمان ماوە مامۆستا ئۆسکار خۆشەویستیمان بۆت. خۆشەویستیمان بۆی هەیە. کاک سامان حەزمان لە شیعری ترە. بەسەر چاو ئەمان بێ بە کۆتا شعرمان وە نیە؟ بەڵێ بەڵێ تەنها پێنج خولەکێکمان ماوە لە بەرنامەکە سپاس بۆ ئەو خۆشەویستانە کە بەردەوام لەگەڵمانان سپاس بۆ پێشنیاری ئەوەی خۆشەویست سپاس بۆی خۆشەویست کە تامان و ساتە لەگەڵمانان چینە لای شعرە با ئەم پەیوەندی تریش وەرگین باش کاکە دیاری خۆشەویستمان لەگەڵە کاکە دیاری خۆشەویست شەوت باش. کاک هاشم ئەم کاتەتان باش. سڵاو لەو دەنگە لەو ئەدایە قسەیەتر بکە. یاخوا سەلامەتی دەست خۆشی بەرنامەکەمان هەیە بۆت کاک هاشم گیان. زۆر سپاس بۆ پێشکەشکاریە بێش ڕاستەوخۆ زۆر سپاس کاکە دیاری گیان ماشەڵا لەو دەنگ و ئەدایەت. یاخوا سەلامەت بن بەخێرهاتنی ئەو میوانە خۆشەویستە ئەکەین کاک سامانی خۆشەویست لێرە هەتا ئەوێ ڕێز و حورمەتمان بۆی هەیە. زۆر سپاست دەکەم قوربان زۆر خۆشحاڵ بووین. یاخوا سەلامەت بن سپاستانە. زۆر سپاس کاکە دیاری خۆشەویست چیت هەیە بۆ شعرە جوانەکانی کاکە سامان سەنگاوی کە سعاتێکە شعری جوانە خوێنێتەوە بۆ مانە و شعرانەمان پێشکەشەکە ئایا ئەو شعرانە چەند کاریگەرە بەڕای ئێوە بۆ ناو ناخ و دڵی ئینسانەکان؟ وەڵا دەستخۆشی لێکەین بەڕاستی شاعیری وەکو کاک سامان هەمیشە زۆر بن نمونەیان زۆر بێت. من دایم و هەموو کات لە دوور و نزیک بینەری کارەکانی هەم دەستخۆشی لێکەم هیوادارم بەردەوام بێت و پرسیارێکشم لە کاک سامانی گوڵ هەیە وەڵا. خزمەتە. بەدڵەوە. وازێ وەڵاتم بزانین تا چەندێک شعری ئاینی گرنگە. بێجگە غەیری مانگی ڕەمەزان ئایا لە کاتەکانی ترا بنووسرێت؟ جوان باشە کاکە دیاری خۆشەویست چیت هەیە بۆ بەرنامەکەمان بۆ گوڵشەنی شعر بۆ گەڕیان میدیا؟ وەڵا هیوادارم تەمەن درێژ بن دەستخۆشیم بۆ بەرنامەکەتان هەیە بەڕاستی ئاوەدانتان کردوێتەوە. زۆر سپاس قوربان زۆر سپاس بۆ بەشداری. یاخوا سەلامەت بن دووبارە دەستخۆشیم بۆتان هەیە تەمەن درێژ بن. پەیوەندیت. حورمەت و ڕێز. یاخوا سەلامەت بن سپاستان دەکەم. دەست خۆش بۆ هەستی بەرزت. خواتان لەگەڵ بێت زۆر سپاس. زۆر سپاس. وەڵامەکەی بدەینەوە. وەڵامەکەی باسمان کرد وتمان لایەنە دینیەکە پەیوەندی بە ڕۆحەوە هەیە و ڕۆحیش کاتی بۆ نییە مانگی بۆ نییە ساتی بۆ نییە شەوە ڕۆژە بۆی نییە و ئەو پەیوەندیە ڕۆحەیە نەبچڕێ شعری ئاینی زەرورە هەر هەبێت یعنی تۆ پەیوەندی لەگەڵ خوای خۆتا هەبێ خۆشەویستی بۆ خوای خۆت بۆ دینەکەت بۆ پێغەمبەرەکەت درودی خوای لێبێ یعنی ئەمە شتێک ئەبێ بە بەردەوامی هەبێ نەک ڕەمەزان و کات و سات و شەو و ڕۆژ. کەواتە با بچینە لای دوو سێ چوار شعر. دوو سێ چوار شعر نا یەک شعر شعرێکی حەمە عەلی مەتۆش هەیە لەسەر عەشق و دڵداری نووسیوێتی بەڵام من ئەو شعرەی حەمە عەلی مەتۆش کە باوە لە نووسینە ئافەرموو بە ئیجازەی حەمە عەلی مەتۆش شعرەکەیم کردووە بە هی سیاسی ئەو ئامۆژگاریمانەکە لەسەر ئەوەی کە توخنی دڵداری نەکەوین باوەڕمان بە دڵداری نەبێ بەڵام من باوەڕمان بە سیاسەت نەبێ. باش فەرموو مامۆستا گیان. ئەو سیاسییەی کە ئەیپەرستی، پەیمانی حیزبی لەگەڵە بەستی، گشت درۆیەکی بە ڕاسە بیستی، ئەوەت لەبیر بێ ڕۆژێ لە ڕۆژان بۆ بەرژەوەندییەت خاتە گریان. ئەوانەی خۆیان بۆ گەل داناوە وەک خزمەتکارە هەتاکو ماوە هەموو شتێکی ناوەتە لاوە گەر هاتوو پارەی باشتری دەست کەوت بیانووی سیاسەت ئەکا بە ڕێکەوت. نەخەڵەتابی باوەڕت وابێ. کە سیاسیەک بۆ گەل سوتابێ بەڵێ ئەگونجێ ماوەیەک وابێ بەڵام کە تێر بوو لە پاش چەند ساڵێ ئەڵێ با میللەت بۆ خۆی بناڵێ زۆرن ئەوانەی میللەت توشی بوون بە پارە و موچە لە خشتەی بردوون وایان زانیبوو لای خواوە هاتوون کەچی لەگەڵ ڕووی لێ وەرچەرخانن. هەر نەیهێشت بڕی موچەی بزانن. پشت بە بەڵێن و پەیمان مەبەستن، سیاسی زۆرن کە بێ دەربەستن، هەتا سەر لەسەر میللەت ناوەستن، گەر تاک تاکێ باش بمێنێتەوە، بێ دەسەڵاتی ئەیهێڵێتەوە. بە درۆکانیان کە کەوتیتە داو، بیرچوونەوەشیان بێنەرە پێش چاو. خۆت ئامادەکە بۆ کۆستی ناکاو. بۆ ئەوەی کاتێ بێ مووچە کرای، دەردت ئاسان بێ و نەکەویتە ئای. ئەوەی بۆ میللەت ئەڕووتێتەوە، لە تاویان ئەگری و ئەبوورێتەوە، بە بەردبارانیش ڕاست نابێتەوە، دەستی کە وا خۆی دوورەخاتەوە. کەسیش نەمێنێ لا ناکاتەوە. کەسیش نەمێنێ لا ناکاتەوە. کاک سامان گیان زۆر زۆر بەخێر بێیتەوە دەستت خۆش بێت ئەڵبەتە زۆر جوان نەخشاندوتە و پڕ بە پێستێتی بەڕاستی کاک سامان ئەم جۆرە شعرە چ جۆرە شعرێکی پێ ئەڵێن کە سوود لەو ئیلهامە وەرەگریت و دەیانڕێژیت؟ کاک هاشم گیان ئەمە وەکو پێم وتی وتم من لەسەر بە ئیجازەی ئەو نووسیومە هەرواشی پێ ئەڵێن کە شعرێک لەگەڵ شعرێکی کەسێکی ترا تێکەڵەکەی تر ئیجازە لە شعرەکەی وەرەگریت و تەنها ئامانجەکەیم گۆڕیوە من ئەو ئامانجی لەگەڵ دڵداریایە ئەڵێ ئەو خۆشەویستەی کە پەرستی پەیمانی گەرمی لەگەڵە بەستی ئەوەت لەبیر ڕۆژە لە ڕۆژان بەجێت ئەیەڵێ و تخاتە گریان. بەڵێ جا ئەو تۆ هاتووی بە دیوە سیاسیەکەیا. من بە دیوە سیاسیەکەیا لەبەر چی یانی ئەمە ئەگەر هۆکارە سەرەکیەکەی بڵێین هۆکارە سەرەکیەکەی ئەوەیە کە. ڕەنگە ئەو لەو کاتەیا کە ئەم شعرەی نووسی بێ کاری زۆرترین کاریگەری لەسەری خۆشەویستەکەی بووبێ. دابڕانێک. خۆشەویستەکەی بووبێ. باشە بەڵام ئێستا ئێمە زۆرترین کاریگەری لەسەرمان چییە وەکو میللەتی کورد؟ سیاسەت، سیاسەت پوچی. سیاسی بێ سیاسیەکان یانی نەزانەکان نەفامەکان کە سیاسەتمان بەسەرەوەکەن و ئێمەیان بەم دۆخە گەیاندووە بەڕاستی. زۆر زۆرەوە قسەی لەسەر کەین کاک سامان مامۆستا دێنشین قەرەداخی خۆشەویستی زۆر بەخێراتنی هاوڕێ عزیز کاکە سامانە کە بۆ بەرنامەکە دەستخۆشی هەیە بۆ ئێمەش زۆر سپاس مامۆستا دێنشین خاتوو شەهێن دەستخۆشی هەیە زۆر سپاس مامۆستا هیوای بەڕێز دەستخۆشی هەیە حرمەتمان بۆی هەیە کاک سامان بەرنامەکە سێ دەقەش لای داوە ئەڵبەتە بەڕاستی یەکەم بەرنامەیە من ئەوەنە مورتاح بووم لەگەڵ میوانەکەمان ڕێزم بۆ هەمووی میوانەکانی تریش بەڵام لەگەڵ بەڕێزتا بەڕاستی زۆر مورتاح بووم. زۆر سوپاس کاک چیت هەیە بۆ لە کۆتایی بەرنامەکەیا بۆ گوڵشەنی شعر بۆ گەڕیان میدیا بۆ ئەو ئازیزانەیە چی ماوە بتەوێ ئاماژەی پێ بدەیت؟ وەڵا هیچ نییە بەرنامەکەتان بەرنامەیەکی جوانە یانی بەڕاستی خزمەتکردن بە هونەر بە شعر لەم ڕۆژگارەیە گەورەییە بۆ جەنابتان بۆ گەڕیان میدیا کە بەڕاستی بەرنامەیەکی تەرخان کردووە بۆ خزمەتکردن بە شعر و ئەدەب هەڵبەتە شتێک هەیە کە حەزەکەم بیڵێم ئەویش ئەوەیە کە کۆمەڵێکی زۆر ڕێکخراو دروست بوون لە ناو شاری سلێمانییە و کۆمەڵێکی زۆر هەن کە لە ڕێگەی شیعرەوە کۆمەڵێک خەڵک لە چواردەوری خۆیان کۆئەکەنەوە. من دەستخۆشییان لێ ئەکەم کە بتوانن خزمەتی شیعر بکەن، خزمەتی ئەدەبیات بکەن، بەڵام بەڕاستی ئەوەندەی کە بەرژەوەندی کەسی تیا ئەبینی، بەرژەوەندی شیعر و ئەدەبیاتی تیا نابینی لەو ڕێکخراوانەیە بەداخەوە. بۆتە هۆی مایەی بێتاقەتی و دڵگرانی. بە دڵنیاییەوە ئێستا زۆر جار یانی لەلای جەنابت ڕوونە کە ساڵی 2014 2013 15 کاتێک کە بانگەشەی کۆڕێکمان ئەکرد کاتێک کە بانگەشەی شتێکمان ئەکرد ئەوەندەی خەڵک لێی کۆ بۆ جێگە نەبوو لێی دابنیشن لە دەرەوە خەڵک چاوەڕێکە بەس بۆی بێتە ژوورەوە ینی شوێنەکەمان هەرچەندە بچووک بوو خەڵکێکی زۆر لێی کۆ بووە شوێنی گەورەمان هەبوو خەڵکێکی زۆر لێی کۆ بووە لەبەرئەوەی با بڵێین نرخی خۆت پێشکەشەکرا نرخی مابوو بەڵام ئێستا ئەوەندە زۆر بووە و خەڵکیش زۆرێک لەوە تێگەیشتووە کە ئەمە خزمەت نییە بە ئەدەب. شتی تری لە پشتە. خەڵکەکەی لێ تەرەکیوەتەوە. یانی لەبەرئەوە من لێرەوە داوایەک لە بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری سلێمانی ئەکەم کە ئەو ڕێکخراوانەی کە دائەمەزرێن و ئەو پاڵپشتییان ئەکات، من دەستخۆشی لێ ئەکەم کە پاڵپشتییان بکات، بەڵام بیانکات بە فلتەرێک بۆ ئەدەبی کوردی، کەسانی شارەزای لێ بن، بتوانن کە هەڵسەنگاندن بۆ شیعر بکەن، شیعر لە ناشیعر جیا بکەنەوە. و هیچی ترم نیە بۆ بەرنامەکەی جەنابت زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم کە من وابزانم تاکە کەسم کە دووجار لەم بەرنامەیە میوان بووم. ئەوەڵ بەرنامە و کۆتا بەرنامەش. ئەوەڵ بەرنامە و کۆتا بەرنامە بەڵێ یەکەم بەرنامە لەگەڵ کاک ڕێباز پیاوی پیرۆز دەرەبێ وابێت. زۆر سوپاس دەکەم. بەڵام لەگەڵ منە یەکەم بەرنامەیە ئەڵبەتە پێشتر پێشکەشکارێکی خۆشەویست کاک ڕێباز سوجانی لێرەوە حورمەتمان هەیە بۆی. حورمەت و ڕێزم بۆی هەیە بەڵێ. جا کۆتا داواکاری هەورامێکی خۆشەویست ئەڵێ کاک سامان کاک هاشم شعرێکی عاشقانەمان پێشکەش کرد ئەرێ تۆ هیچ لە بەرشتی عاشقانە چوار دێ نەڵێ خوا نەکا شتێکی عاشقانەی بۆ بخوێنینەوە شتێکی عاشقانەی بۆ خوێنەوە منیش چوار دێڕێکی پیاکەم ئەڵێ تۆش بەس عەشق بەس تۆ من داگرتێنە باشە عەشق لە تۆ جوانە هاشم گیان بە قوربان حەدم چیە لە ئاستیەوە مامۆستا گیان کاکە ڕێباز بە مۆسیقاکی مۆسیقاکی عاشقانە. سابەخواکە و هەتا هەموو خەمەکانت نەخەمە خەو نان و مەمشەو. بەردەوام بەچم. بەچم. ئەوەی دەڵێ عەشق چییە عەشق چۆنە عاشق کێیە منیش پێڵێم عاشق هەوینی ڕووباری تینووی بەهارە عەشق گەڵای هەڵوەریوی چڵی دارە عەشق تاڵی و سزای سەخت و ژەهری مارە عشق دەردی بێ دەرمانی نادیارە. سا بەخواکە و هەتا هەموو خەمەکانت نەخەمە خەو نان و مەمشەو. حەزم تۆش بێت. 88 وەرزە چاوەڕێم وەرزێک نەما کە نەوەرێم. 88 وەرزە چاوەڕێم یار لە کوێ بێت بە دڵ لەوێم نا نا بوەخشن هاوڕێیان بە ڕۆح لەوێم چاوم بووە نوقڵی بەرات ئەو هەر نەهات دڵ بووە ئافات ئەو هەر نەهات ئەو هەر نایەت ئەو هەر نایەت. لە بیرت دێ لە بیرت دێ بە ئەسپایی دەستت گرتم بەرەو دنیای پڕ لە جۆشی هەست و خەیاڵت ئەبردم ئێستاش تامەزرۆی ئەو هەستەم شەیدای گوشی نێو دەستم. اللە. بۆ حەسانەوەی ڕێی ماندووی ژیان باوەشت نەبێ هیچ شوێن شک نابم وا گومانەکەم لەگەڵ تۆ دابم ڕێ بە کەناری دەریای خەم نابم ئێستا و هەمیشە هەر خۆشمەوێی وەک یەکەم جار و یەکەم دیدارت. لای من هەر گوڵ و ڕێحانەی جوانە پێ دەشتی وشک و پڕ خۆڵ و خارت. ئیتر ئەو خەڵکە چۆن حاڵی دەبێ من گوێ نادەمێ و بەبێ دەربەستم. گرنگ ئەوەیە خۆت پێ بزانی کە لەم دنیادا تۆی خۆشەویستم. لام تاوانە، لام تاوانە تۆ هەبیت و بێ تاقەت بم. ئیتر بۆ بێ خاتمەکەی بەس ساقەت بم بۆ بێ تۆ بم بۆ بێ تۆ بم کە ئەزانیت بۆ من فریشتەی یەزدانیت لە جێی نان و ئاو و خوانیت بۆ بێ تۆ بۆ بێ تۆ بم نازارەکەم بەربەسی ڕێمان بشکێنە شەرابی خۆت وەسەر لێوان بڕشێنە. من عاشقی تۆ و تۆ شەمعی ڕێم بە با خەڵکی شارم گشت پێ بزانن هەتاکو مێژوو بینووسێتەوە لە سایەی عەشقا دوان کامەران. تۆ کەسەی تۆ کەسەی لە ئاوی گوڵ هەڵم کێشای. بە ڕەشە ڕێحانە دامپۆشای لەگەڵ دڵ ناوم ئەهێنای وەک خڕۆکە بە نێو دەمارما ئەگەڕای لەگەڵ شعرا ئەمخەوانی تۆ ئەو کەسەی ئاشنام کردی بە شعر و ڕستە و گۆرانی تۆ ئەو کەسەی ئەم لاوانی تۆ ئەو کەسەی ئەم لاوانی بە شعری جوان بە مۆسیقا و بە گۆرانی لەگەڵ پرچت ئاوازی نوێم بۆ دانای. تۆ کەسەی لاوی گوڵ هەڵم کێشای بە ڕەشە ڕێحانە دام پۆشای. ئەو ئازارەی من ئەیچێژم کەس نازانێت چەند بەسوێیە. بۆیە لەگەڵ هەر شعرێکما پەیامێکی دڵشکاوی تازەم پێیە. چەند تەنیا تاقەتی خەیاڵیشم نییە ئەویش هیچی نەی پێ نییە. چەندە پێم خۆشە بەیانیان زوو. پێش خۆر خۆم بدەم لە کوڵمەکانت بەیانی باش و ماچێکی گەردن دیاریم بێ لە بۆ گشت ڕۆژەکانت. ئەوەندە گەورە بوویت بە کەڵکی ئەم دڵە بچووکەی من نایەیت. باپیرم نەما تا پێم بڵێ مەکە چەمە مەکە ڕۆڵە ئەم عەشقە بڕێ. خوا عاشق بۆ بێت. ئازیزانی ئێمە زۆر خۆشحاڵ بووین خۆشحاڵ بووین لە گوڵشەنی شعر خۆشحاڵ بووین لەگەڵ ئێوەی زێدە ئازیز خۆشحاڵ بووم لەگەڵ ئێوەی قەدرگران زیاتر خۆشحاڵ بووم لەگەڵ میوانە خۆشەویستەکەم مامۆستا سامان سەنگاوی بەڵێ گەلێک خۆشحاڵ بووین لەگەڵ ئێوەی خۆشەویست لەگەڵ ئێوەی ئازیز زۆر زۆر سپاس کە تا ئەم ئان و ساتە بەو هەموو عیشق و ئەوین و موحیبەتەوە دانیشتبوون بە دیارمانەوە زۆر زۆر سپاستان ئەکەین ئێمە ڕێزمان هەیە بۆتان خۆشەویستیمان هەیە بۆتان. لە ئارامیدا بەجێتان هێڵین، ڕۆحتان، دڵتان پڕ پڕ بێ لە میهرەبانی، شەوتان پڕ بێ لە عیشق، ژیانتان پڕ بێ لە ئارامی، ژیانتان پڕ بێ لە پێکەوەبوونی بەختەوەری. قەینا با ئێمە ئازار و تەنیایی و خەم و خەفەت و کاکە فرمێسک هەمووی بۆ ئێمە بەڵام پێکەنین بۆ ئێوە. خۆشحاڵ بین زۆر زۆر کاتێکی خۆش بۆ هەموو ئێوەی زێدە ئازیز و هەر لە نێو گوڵشەنی شعر و جوانی و عیشق و ئارامیدا بن. بە خوداتان ئەسپێرین.